رنگە ژیانی ئەم منداڵانە تەواو جیاواز بێت لە منداڵانی ئاسایی. ئەمەش بە چەند هۆکارێک کە سەرەکی ترینیان هۆکاری ئاوارەبوونی خانەوادەکانیانە. ئەمەش کاریگەری زۆر دەکاتە سەر لانی دەرونی ئەو منداڵانەی کە لەنێو کامپەکان و دوور لە زێدی باوبا پیرانیان دەژین. هەموو کاتی ژووتراوە منداڵان قوربانیەکی سەرەکی جەنگ و کوشتارەکانن. بەمەبەستی گەڕانەوە بۆ دنیای منداڵی خۆیان و ساتێک دڵخۆشکردنیان ڕێکخراوێک چەند چالاکیەکی هونەری بۆ ڕێکخستن. سەرپەرشتیاری چالاکیەکە دەڵێت منداڵانی ناو کامپەکان پشتگوێ خراون بۆیە ئەنجامدانی ئەو چالاکیانە بە پێویست دەزانێت. ئەم چالاکیەمان بۆ مناڵە ئاوارەکانی کەمپی ئاشتی ڕێکخستووە لەبەری خودزای ئاوارە کەمە پشتگوێ خرن و دوورن لە هەموو خۆشیەکانی ژیان و مناڵەکانیش مەواهیبیان زۆرە بۆیە مەواهیبەکانیان دەرخێ ئەمەمان ئەنجامەوە. توانای خۆیانیان هەیە، هەر یەکە مناڵەکان تواناکانیان دەرەکەوێت، لە ڕووی وێنە بێت، لە ڕووی مەسرحی بێت، لە ڕووی کاری دەست بێت، تواناکانیان دەرەکەوێ و هەم خۆشیەکی ژوەرەگرن و ئاشنا بن بۆ ژینگەی لە دەرەوەی کەمپا. مامۆستایەکی ناو کامپەکەش بە پێویستی دەزانێت ئەگەر بکرێت مانگی جارێکیش بێت ئەم جۆرە چالاکیانە لە ناو کامپەکاندا بۆ منداڵان بکرێن، چونکە بەهۆی ئەو ناخۆشیانی بینیویانە منداڵەکان لە ڕووی دەرونیەوە زۆر باش نین. مناڵەکان ناخۆشی زۆر زۆریان بینیوە. ئەم چالاکیە بۆوان هەم دڵخۆشکردنیەکە هەم ئەو شتە ناخۆشانی کە بینیوان ئەیانەر لە ڕێگەی ئەو چالاکیەوە دەری ببڕن، چونکە بەسەرەتی زۆر ناخۆشیان بینە. خانوویان ڕووخاوە، خەڵکیان لێ مردووە، لە خانووی خۆیانە نەماوە، هەر کەسێ لە شوێنی خۆی نەمێ ناخۆشە بۆی وە لێرەشی چالاکیەکی وانەکراو بۆ مناڵەکان. ئەمەیان زۆر زۆر بەلاوە خۆش بوو، ڕۆژێکی خۆش بوو بۆ ئەوان، ئەوەی کە لە ناخیان بوو ئەو ناخۆششتانە لە ڕێگەی ئەم خۆشییانە ئەیانەر دەری ببڕن. کامپی ئاشتی دەکەوێتە ناحیەی عەربەت لە پارێزگای سلێمانی. نزیکەی 2100 خێزانی تێدانیشتە جێیە، 189 خێزانی ئێزدی و 6 خێزانی شەبەک و 2009 خێزانی عەرەبی تێدانیشتە جێن. ژماری دانیشتوانەکەشی 10,670 کەسن لە مانگی 12 ساڵی 2014 لەو کامپە نیشتە جێ بوون کە دانیشتوانەکەی زیاتر لە ناوچەکانی خوار و ناوەڕاستی عێراقەوە پاش ئاوارەبوونیان ڕوویان تێکردووە. هاوژین جەمال، کوردستان 24، کامپی ئاشتی ناحیەی عەربەت.